بناوی خوای گەورە میهرەبان پاش راوێشکاری زۆرینەی فراکسیۆنەکان هەمووان کۆک بوون کە دەبێ ئەمڕۆ هەژدەی دوو وەکو بڕیاری لێدراوە کۆبوونەوەی بەرلەمانی کوردستان ئەنجام بدرێ. لە پێناو زیاتر دەرفەت ڕەخساندن بۆ پێکەوەبوون و ئامادەبوونی تەواوی بەرلەمان تەران و زۆرینەی فراکسیۆنەکان پێکەوە پێشنیاریان کرد کە کۆبوونەوەی بەرلەمان کاتژمێر سێ ئێوارە ئەنجام دەدرێ. هەر لەرگەلەوەش داوای هەواڵان یەکێتی نیشتیمانی کوردستان 24 سەعات بوون، بەڵام بڕیارە سەعات سێ ئێوارە بەرلەمان کۆبوونەکەی خۆی ئەنجام دەدرێت.